کوردستان بەڵام هێشتا ڕێگری لە ژمارێک لە میدیاکانی هەرێم دەکرێت بە تایبەتی کەناڵی ئێنارتی کە ڕێگای پێنادرێت لە ڕووماڵی شەڕی دژی داعش و کار و چالاکیەکانی حکومەت و سەرۆکایەتی هەرێمدا بەشدار بێت. بارزانیش لە پەیامێکدا بە بۆنی یادی 119مین ساڵەی ڕۆژنامەگەری کوردی و دووپاتی کردەوە. پشتیوانی مافی ڕۆژنامە نووسانە و پێویستە دۆخی ڕۆژنامەگەری کوردی لە هەموو ڕوویەکەوە بەرەو پێشەوە هەنگاو بنێت. هەروەها یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی کوردستانیش ڕایگەیاند ڕۆژ بە ڕۆژ لە هەرێمی کوردستان هەوڵی بەرتەسەکردنەوەی ئازادی ڕۆژنامەگەری دەدرێت. سەرباری ئەوەی نزیکەی 5 ساڵە پەرلەمانی کوردستان یاسای مافی بەدەستهێنانی زانیاری لە هەرێمی کوردستان پەسەند کردووە، بەڵام تا ئێستا حکومەتی هەرێم یاساکەی وەک خۆی جێبەجێ نەکردووە. لە کاتێکدا لە بەشی پێنجەمی یاساکەدا کە ساڵی 2013 دەرچووە ئاماژە بەوە دراوە پێویستە لەسەر ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان حکومەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. دوای نزیکەی 5 ساڵ بەسەر دەرچوونی یاساکەدا ڕێگری لە ژمارەیەک لە میدیاکانی هەرێم دەکرێت بە تایبەتی کەناڵی ئێنارتی کە حکومەت ڕێگە نادات لە ڕووماڵکردنی شەڕی دژی داعش و کار و چالاکیەکانیدا بەشدار بێت. هەروەها ڕێگەشی پێنادرێت ڕووماڵی کار و چالاکیەکانی سەرۆکایەتی هەرێم بکات. لە ڕۆژی 20 تشرینی یەکەمی ساڵی 2016دا وەزارەتی پێشمەرگە لەبەر ئەوەی قسەی دوو میوانی بەدڵ نەبوو لە بەرنامەیەکی ڕاستەوخۆی ئێنارتیدا بەرامبەر بە پێشمەرگە ڕووماڵکردنی ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی مووسڵ لەسەر جەم میحوەرەکانەوە لە ئێنارتی قەدەغە کرد. لەو کاتەشەوە تا ئێستا ڕێگا با تیمەکانی ئێنارتی نادرێت بۆنە فەرمیەکانی هەرێمی کوردستانیش ڕووماڵ بکات. لە 8 و 9 مانگی 11 ساڵی 2016دا بە بیانووی ئەوەی سەرۆکی حکومەت لە کۆنفرانسی ڕەخستنی وتاری ئاینیدا بەشدار بووە و ڕووماڵی چالاکیەکانی سەرۆکی حکومەتیش لە ئێنارتی قەدەغە بووە، ڕێگە نەدرا کچە پەیامنێری ئێنارتی لە هەولێر کۆنفرانسەکە ڕووماڵ بکات. هەروەها ڕۆژی 27 نۆڤەمبەری 2016 کاتێک نەیچیروان بارزانی لە ڕێوڕەسمی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژناندا لە هۆڵی سەعد عەبدوڵڵا باسی لە مافی ژنان و بەرەنگاربوونەوەی توندوتیژی لە دژیان دەکرد، پاسەوانەکانی ڕێگریان لە کچە پەیامنێرێکی ئێنارتی کرد و پێشێلکاریشیان بەرامبەر کرد. لە لایەکی ترەوە لە سەرەتای ئەم ساڵدا لە کاتی هاتنی فرانسوا ئۆلاند سەرۆکی فەرەنسا بۆ هەرێم، هەرچەندە تیمی ئێنارتی لەلایەن کۆشکی ئەلیزێەوە بانگێش کرابوو بۆ ڕووماڵکردنی سەردانەکەی ئۆلاند، بەڵام ڕێگری لە تیمی ئێنارتی کرا. هەروەها جگە لە یاسای مافی بەدەستهێنانی زانیاری بە پێی خاڵی چوارەمی مادەی 7 یاسای ڕۆژنامەگەری کوردی ساڵی 2007 هاتووە ڕۆژنامەنووس مافی ئامادەبوونی لە کۆنگرە و چالاکیە گشتیەکاندا هەیە، بەڵام حکومەت بە ئاشکرا یاساکە پێشێل دەکات و ڕێگری لە تیمەکانی ئێنارتی دەکات ڕووماڵی ڕووداوەکان بکات. سەرەڕای هەموو ئەو پێشێلکاریانەی دەرهەق بە ئێنارتی کراون لە 12 مانگی شوباتی ڕابردوودا کە هێشتا دادگا لێکۆڵینەوەی لەگەڵ تۆمەتبارانی دۆسیەی سوتاندنی کەناڵی ئێنارتیدا نەکردووە، کەچی لژنەیەک لە دادوەرانی سلێمانی دۆسیەی سوتاندنی کەناڵەکەیان داخستووە. لە کاتێکدا ناو ناونیشانی سوتێنەرانی کەناڵەکە ئاشکران. هەموو ڕێگریەکانی سەر ئێنارتی لە کاتێکدایە کە ئەنجومەنی وەزیرانی هەرێم لە پەیامێکدا بە بۆنەی یادی 119 ساڵەی ڕۆژنامەگەری کوردییەوە بڵاوی کردوەتەوە و ڕایگەیاندووە پشتگیری دەکەن لە ماف و ئازادیەکانی ڕۆژنامە نووسان و میدیاکاران و ئازادی نووسین و ڕادەربڕین و پەخش و بڵاوکردنەوە. هاوکاتیش بارزانی لە پەیامێکدا دووپاتی کردوەتەوە پشتیوانی مافی ڕۆژنامە نووسانە و پێویستە دۆخی ڕۆژنامەگەری کوردی لە هەموو ڕوویەکەوە بەرەو پێشەوە هەنگاو بنێت. یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی کوردستانیش بە بۆنەی یادی 119مین ساڵەی ڕۆژنامەگەری کوردییەوە ئاماژەی بۆوە داوە کە ڕۆژ بە ڕۆژ لە هەرێمی کوردستان هەوڵی بەرتەسکردنەوەی ئازادی ڕۆژنامەگەری دەدرێت. ڕێگریەکانی سەر ئێنارتی لە کاتێکدان کە حکومەتی هەرێم دەرگای حکومەت و شوێنە فەرمیەکانی بەڕووی میدیا حزبەکاندا کردۆتەوە، تەنانەت بۆ تۆمارکردنی هەندێک بەرنامە و ڕووماڵکردنی هەندێک ڕێڕەسمیش هەلیکۆپتەر و کەلوپەلی دامەزراوەکانی حکومەتیشیان خراوەتە خزمەتەوە. جگە لە ڕێگریکردن لە ڕووماڵکردنی ئێنارتی و بەرتەسکردنەوەی ئازادی ڕۆژنامەگەری لە هەرێم لە ساڵانی ڕابردوودا چەند ڕۆژنامەنووسێک کوژراون، وەک ڕۆژنامەنووس عەبدولستار تاهیر شەریف و سۆرانی مامەحەمە و سەردەشت عوسمان و کاوە گەرمیانی و وەدەد حوسێن. تا ئێستا دۆسیەی هەندێکیان یەکلانەکراوەتەوە. بەڵە بەڕێزان بە بۆنی 109